بە ناوی خوای گەورە و میرەبان. سڵاوتان لێبێ خوێندکارە ئازیزەکان، خۆشحاڵ دەبم لە پەیمانگای سلیمانیەوە لەگەڵتانە بم بۆ ڕوونکردنەوە و زیانیاری بەخشین لەسەر پرسیارە وزاریەکانی ساڵانی پێشوو کە هاتۆتەوە. هیوادارم ئێوەش لەگەڵمان بن تاوەکو سوود وەربگرن لەم چەند ڤیدیۆیانەی کە ئەیکەین لە پەیمانگا جوانەکەی پەیمانگای سلیمانی. خوێندکارانی ئازیز، ئەمە یەکێکە لەو پرسیارانەی کە ساڵی 2024 2025 خولی دووەم هاتۆتەوە و دوو نمرەی لەسەرە. بێگومان تۆی خوێندکار پێویستە گرنگی بەی بە وێنە و هێڵکارییەکانی ناو کتێبەکان، چونکە ئەوانەش یەکێکن لە ئەو جۆرە پرسیارانەی کە لە ئێستا و لە ساڵانی پێشووە هاتوونەتەوە. ئەمەش یەکێکە لە پرسیارەکانی یاسای لێنز کە کاتێک موگناتیسێکی دانراوت هەیە و لەگەڵ کۆیلێکا تۆ ئاڕاستەی ئەو تەزووە موگنەکارەی کە لەسەر بەرگرییەکە دروست ئەبێ لەم سوڕە داخراوەیە پێویستە دیاری بکەیت و تۆی خوێندکار پێویستە تەرکیز بخەیتە سەر چەند خاڵێک، یەکەم، زۆر بە وردی پرسیارەکە بخوێنەرەوە و دراوی پرسیارەکە بۆ خۆت دیاری بکە، هەروەکو لەم پرسیارە ئەڵێت، کام لەم وێنانەی خوارەوە تەزووی موگنەکار لە بەرگردا لە ڕاستەوە بۆ چەپ پێیدا دەڕوات بە پێی یاسای لێنز، پێشی وتووی بە پێی یاسای لێنزە، لەبەرئەوەی تۆ ئەوەندە کات بە فیڕۆ نەی لە کاتی وەڵامدانەوەیە. خاڵی دووهەم، پێویستە تەرکیز بخەیتە سەر وێنەی کۆیلەکەت، واتە شێوازی هەڵپێچانی کۆیلەکەت لەسەر ناوەخنەکە. ئەگەر سەرنج بەی ئەم شێوەیەمان بەم جۆرە هەڵپێچراوە، یەعنی کۆیلەکەت ئا بەم شێوە هەڵپێچراوە، بەڵام ئەمەی تریان بەم شێوازەی تر کۆیلەکە هەڵپێچراوە. سەرنج بە ناواخنەکە کە دانراوە لێر لە لای دەستە چەپتا کۆیلەکە تەلەکەی هاتۆتە خوارەوە، بەڵام لەمەی تریانە لە لای دەستە ڕاستا هاتۆتە خوارەوە. ئەمە خاڵی دووەم. خاڵی سێیەم، سەیری ئەو جەمسەرەی موگناتیسە دانراوەکە بکە کە ئەکەوێتە لای کۆیلەکەوە. و خاڵی چوارەم، سەرنج بە لەسەر ئاڕاستەی جووڵەی چ موگناتیسەکە بێ وەکو ئەم پرسیارەی خۆمان بۆ ناو کۆیلەکە وە یاخود ئەگەر کۆیلەکە بەرەو موگناتیسەکە بجوڵێنین بە هەمان شێوە تۆ ئەتوانیت وەڵامی دروستی خۆت دیاری بکەیت. با دەست پێ بکەین بە شێوازی جواببانەوەکانمان. بێگومان یاسای دەستی ڕاست بەکارهێنین کە بە شێوەی مشتە کۆڵەیە کە پەنجە گەورەکەمان کە ئابەم شێوەی دەستمان دیاری ئەکەین، ئەمە جەمسەری باکوور ئەنوێنێت کە باکوور ئەیڵێین تۆزێ ڕەقە لە وتنا و ئەم نەرمایی دەستەمان بریتییە لە باشوور کە بە نەرمی ئەیڵێین. چوار پەنجەکەی کەشمان بریتییە لە ئاڕاستەی تەزووە موگنەکارەکە کە لە ناو کۆیلەکەیا دروست ئەبێت. با دەست کەین بە تاقیکردنەوەکانمان. بێگومان لێرەیا ئەمە ئاڕاستەی چییە؟ ئەمە ئاڕاستەی نزیکبوونەوەیە. لە کوێ؟ لە کۆیلەکەتەوە. کاتێک جەمسەری N کە نزیک ئەبێتەوە لە کۆیلەکە، یەکسەر بە پێی یاسای لێنز ئەمە ئەبێتە N ئەوە ئەبێتە S. لەم کاتەیا تۆ یاسای دەستی ڕاستت کە بەکار ئەیەنی بەم شێوازە دەستت ئەگری سەیر ئەکەی ئاڕاستەی تەزووەکە لەسەر تەلەکە بەم جۆرێ کەواتە ئا لێرەوە تەلەکە تەزووەکەی یەتە خوارەوە کە یەتە خوارەوە لەم بارەیە ئاڕاستەی تەزووەکەت بەم جۆرەیە واتە ئەمەیان لە چەپەوە بۆ ڕاستە کەواتە ئەم وەڵامە لەگەڵ ئەم وەڵامەی تۆیا ناگونجێت باشە یەینە سەر جارێ واز لە B بێنە لەواچێ زۆربەتان هەمووی بزانن وەڵامەکە بەڵام با ئەم دوانەی ترێ بۆ دیاری بکەم ئەو کاتەی تر ئاخر وەڵام دەر ئەکەوێ بۆ تۆی خوێندکار. بێینە سەر ئەمەی تریان لەم بارەیا دوورکەوتنەوەیە کە دوور ئەکەوێتەوە ئەمە جەمسەری S نزیکە لە کۆیلەکە یەکسەر ئەم ئەبێ بە N ئەو ئەبێ بە S بەم جۆرە دەسمان ئەگرینەوە کە دەسمان گرتەوە سەیر ئەکەی ئاڕاستەی تەزووەکەت بەم شێوەیەیە ئەمەش بە هەمان شێوە سەیرەکەی تەزووەکە کە بە ناو بەرگرەکا ئەڕوات لە کوێیە لە چەپەوە بۆ ڕاستە واتە ئەمەش ناگونجێ. یەینە سەر ئەمی ترمان. لەمەی کەیانە چی ئەکەین؟ بوارە موگناتیسیەکە دوور ئەخەینەوە. کە بوارە موگناتیسیەکە دوور ئەخەینەوە بەڵام جەمسەری کێی لە لاوەیە؟ N ی لە لاوەیە. کە N ی لە لاوە بوو ئەمە ئەبێت بە S ئەوە ئەبێ بە N. لەم کاتەیا من بەم شێوەیە دەستم ئەگرم. کە بەم شێوەیە دەستم گرت. سەیرەکەم ئاڕاستەی تەزووەکەم بە هەمان شێوە لە چەپەوە بەرەو ڕاستە، کەواتە ئەمەش گونجاو نییە. کە سەیرمان کرد ئەم سیانە واتە A و C و D گونجاو نەبوو، کەواتە کێ ئەبێتە وەڵامی گونجاو B؟ بزانین ئایا وایە؟ یەم تاقیەکەمەوە. بێگومان جەمسەری S لە لای کۆیلەکەتە و باری دوورکەوتنەوەیە. یەکسەر ئەمە ئەبێت بە N ئەوە ئەبێ بە S. من بەم جۆرە دەستم ئەگرم. کە بەم جۆرە دەستم گر سەیر ئەکەم ئەمە ئاڕاستەی کێمە؟ ئاڕاستەی تەزووە موگنەکارەکەیە کە بە ناو کۆیلەکە و ناو بەرگرەکەشا تێ ئەپەڕێ. سەیرەکەی ئەم جارە لە کوێیە؟ لە ڕاستەوە بۆ چەپە. ئەمە بریتیە لە چی؟ بریتیە لە وەڵامی ڕاست. هیوادارم سوودتان لێ بینیبێ لە ڕوونکردنەوەکانم. ئێمە هەموومان لە پەیمانگای سلێمانین بۆیە ئێوەش پەیمانگای سلێمانی هەڵبژێرن. ناونیشان، پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی.